ما ڕۆژهەڵاتو بە مووسیقای گرسل ئازاد و نزار بەرنامەکە درێژە پێدە هیوادارم لە درێژەی بەرنامەکەدا ئێوەش بتوان بەشداری بکەن بەرنامەیەکی بە پیز و خۆشمان پێکەوە هەبێ بەرنامەیەکمان هەبێت کە بتوانێ وەڵامدەری ویست و داوخوازیەکانی ئێوە بێت ئێوە کە چاو لە بەرنامەکە ئێمە دەکەن دەتوان لە درێژەی بەرنامەکەدا ئێوەش بە تەلەفۆن بەشداری بەرنامەکە بکەن و یارمەتی ئەو کەسانە بدەن کە ئێستا ئیمکانی ئەوەیان نییە چاو لە بەرنامەکانی ئێمە بکەن بۆ ئەوانش بتوانن دوای ئەو گۆڕانکاریانەی کە دروست بووە ئەوانش بتوانن بەرنامەکانی ئێمە کانالەکە بدۆزنەوە لەسەر فرەکانسی تازە و هەروەها ساتەلیتی تازە لە درێژەی بەرنامەکەدا لەو بوارەشدا هێندە زانیاریتان دێنێ کورتنوچەتان پێشکەش دەکەین و بە بەرنامەیەکی هونەری و بە دووادچوون بەرنامەی ئەمڕۆمان پێشکەش دەکەین ڕێزا خەفوور محەممەدی بەخێر بێت و هەروەها تۆش ڕێزا نەجمەی ڕۆژهەڵات زۆر سپاسە دەکەم هونجی بەخێر هاتن مووسیقا تشتێکی وی تایبەت هەیە بێژن باش ئەم دەچین بە کا خەفوور ڕێزا خەفوور وەک دەزانین لە ڕۆژهەڵاتی کوردستان و لە ئێراندا دوای هەفتاکان بڵێ لە دوای 1979 گۆڕانکاری زۆر سەیر و سەمەرە ڕوویانداوە بە تەواوی ڕەوش و هەلومەرجی ناوچەکە گۆڕا بە هاتنە سەرکاری کۆماری ئیسلامی ئێران و دوای ئەوە شەڕ لە کوردستان کە دەستی پێکرد دوای شەڕی ئێران و عێراق دەستی پێکرد شەڕی ئێران و عێراق ڕاوەسا شەڕی کۆی دەستی پێکرد هەموو ئەوانە گرێدراوی کۆمەلگای ئێمە بوون بەتایبەت لە ڕۆژهەڵاتی کوردستان پێم خۆش بوو بە شرۆڤەیەک لە هاتنە سەرکاری کۆماری ئیسلامی ئێران و تاثیرەکانی لەسەر گەلی کورد دەست پێ بکەین تا هێدی هێدی دەگەینە ئەو قۆناغی کە پارتی ژیانی ئازادی کوردستان تێیدا دروست بوو زۆر سپاس پێشەشتت پێنجمی ساڵوەگەری دامەزرانی پارتی ژیانی ئازادی کوردستان پەژاک لە گەلی کورد پیرۆز دەکەم پەژاک وەک هێزێکی کە خۆڵکێنەری ژیانێکی ئازاد بوو لە ڕۆژهەڵاتی کوردستان ئیرادەیەکی ئازادی خەڵکان بۆ گەلی کوردستان و بۆ هیوایەک بۆ شەهیدانی مێژووی خەباتی ڕزگاری خوازی گەلەکەمان پیرۆز دەکەم لە هەموو گەلی کورد لە هەر چوار پارتی کوردستان و بەتایبەت لە ڕۆژهەڵاتی کوردستان بەڵێ دوای ڕوخانی سیستمی پاشایەتی کە گەلانی ئێران ڕاپەڕین و شۆڕشیشیان دەشت بە سیستمی پاشایەتی دەست پێکرد ئەو سیستمەکە پێشێلکاری هەموو مافەکانی مرۆڤ زۆر بەخێر بێن سپاس دەکەم لەو پەڕی دنیاوە دەڵێن بۆ ئەم پەڕی دنیا چارەنووسی کورد دوای لێ هاتووە هەر دانەیەکی کەوتووەتە شوێنێک جاران دوعای شەڕیان لە کەسێ بکردایەت کەسێکی خۆش نەگەرە وای ئەوێت لەخوام دەوێت واتان لێبێ هەر دانەیەکتان بکەونە قاڕەیەک ئەو دوعان لەسەر کورد پەیڕەوجێبەجێ بۆ بەداخەوە هەر دانەیەک کەوتوێنتە قاڕێ بەڵام خۆشەکە ئێستا دنیا وای لێ هاتووە بچووک بووەتەوە ئەگەر کوردەکانیش بڵاویان کردێ بەڵام دیسان دەتوانانی یەکتر بگرن و لە دەوری یەک کۆ ببنەوە ئێستا ئێمە لە هەموو بەشەکانی کوردستان لێرە کۆ بووینەتەوە لە هەموو شارەکانی کوردستان لێرە کۆ بووینەتەوە هەموو زاراوەکانی کوردی لێرە کۆ بووینەتەوە ئەوەش نیشانەی دڵخۆشیە کە پێشتر کوردستانیشیان ڕەنگەوە نەمانتوانێت یەکتر ببینەوە وەک دەزانین بەیانی چواری چوار ساڵڕۆژی پێنجەمین ساڵڕۆژی دامەزانی پارتی ژیانی ئازادی کوردستانە ئەبەتە لە بیرمان نەچێت کە هاوکات ساڵڕۆژی لە دایکبوونی ڕێبەری گەلی کورد بەڕاست عەبدوڵڵا ئۆجەلانی ئەگەر لەو بوارەدا بەڕاستان شتێکتان هەیە پاشان بینە لای خۆت و گروپی مووسیقا زۆرمان لە گۆرانی زۆر زۆر سپاسە دەکەم دیارە هەر پێم خۆشە بەداخێکی گرانەوە هەندێک جار کە دێتە سەر زاراوەکانیش دەبینی زاراوەکانیشمان هەتا گەلی کورد زاراوەکانیش لە یەکتر حاڵی نابین بەباشی بەڵام هەر پێم خۆشە بە زاراوەی کرمانجی خۆم کە بتوانم جوانتر قسەبێت متوێت سوپاسێکی زۆر زۆر لەتە بکەم و ئەو زەحمەتە کێشە بەشداریە بەرنامەتە پرۆگراماتە بکەم بە هەر بە تۆ ئەو خۆشەویستەشکواتیە زۆر زۆر خۆشحالمون بدیتنەوە زۆر سوپاس دیارە گرروپێکی مۆسیقی لێنە بناوێ مامۆستایە گرسل کاکازات کاک نزار زەحمەتێک زۆر کێشان لەگەڵ منە شەو لێرەدا بەشداریمە هەیە هەتۆ ئەو خوشک و برانە سەر کامێراش بڕاستی زەحمەتێکی زۆر کێشانە لەگەڵ مەدابوونە با بچمە سەر ئەو مەس مەتلەبە کێتە باس کرد زۆر ڕاستەکاکی وە هەم پێنجەمین ساڵی دەبێتە پێنج ساڵ تەواو کە دامەزرانی پەژاک وەک حزبك لە ڕۆژهەڵات بە تایبەتی و هەروەها ڕۆژی لەدایکبوونی بەرزەوە جەلانە ئەوانە بەڕاستی دەمهێوم مەسەلە هەر حیزبێک نییە ئێستا بۆ گەلی کورد گەلی کورد وای لێ هاتووە من هیوادارم وەک گۆرانی بێژێک ئەوەی بڵێم کە هەر خۆشیەک هەر شادیەکی حیزبەکان هەر ڕۆژێکی مهمە کە ئەمە جەژن دەگرین ببیتە باعسی ئەوە کە ئەمە چوار پارچەی کوردستان بتوانین
او احساس من هبه که گلی کرد چنده او حسی ناسیونالیستی من هبه که یکتر بگرین استوای پژاک پیدنیت پنجمین سالی دامزرانی خوی و بخصوص لروشالاتی کردستان دجمنانی اما زور سعیده کن به تواوی قدرتی خوان لبین من ببن نمان هیلن جینو ساید ممکن لهر چور پارچه برحال امنش پیروز بایان لیده کم دست خوشیم پیدالیم دیسانیش دلیم و هیوادارم او حزبانه که لساحی شورش دن یک قدمی باش بو کردیتی بو گلی کرد هل دنی نوا ببیت باسی و کشادی اکی توا و بتوانی لسالی هر لسالی 2009 در کردستان که آزاد بکرین سپاس دکم 2009 نبه بلام دبه اراده اگه هبه که دروز هیوادارم 2009 بلام هر چیز بلام دروز بونی اراده اگه باشه که دیت من لباکوری کردستان او اراده شه هیا با چونه سر صندوقه کانی دنگدن و حال بجاردنی دتپه نشان یانده که گلی کر گلی که وشیاره گلی برینیه ایتر او گلنیه بیانوه با دانانی تلفزیون یا رادیو یان کردنوی ناوند یک بزمانی کردی بی خاپیانه نیا کلاوی بسرنه زور راست